لە هەر چوار aliyê Kurdistanê kezî di van rojan de bûye weke sembolekê bo pêşandana hêza jina Kurd, bo pêşandana hezkirina jina Kurd ji cîhanê û ji aştiyê tevî re. Îca hunermenda dengxweş xanima hêja hunermend Dîna berhemekî nû belav kiriye. Berhemê wê jî bi navê Kezî Kurd. Dîna bi xwe li stûdyo mêvana min e. Em behsa vî berhemî li gel wî dikin. Dîna xan tu gelekî bi xêr hatî. Zor spas. Sereta silav li berxwedanê Rojava, silav li hemû Kurdistan û li her Kurdê ke eman bînin. Gelekî spas tu gelekî bi xêr hatî û kezî jî gelekî ciwan te hatiye bi rastî. Min digot qey di klîpê tenê de lê wekî din jî keziya te gelekî xweşik e. Kirema remzî berxwedana. Te çêkiriye? Belê. Te gelekî ciwan te hunandiye. Pê çî tu gelekî keziyan dihûnî? لە زۆربەی کارە هونەریەکانم وابزانم زۆرترین کەزی بەکارهاتبێ لە گۆرانی کوردیە لە خانمە هونەرمەندەکان منم زیاتر لە پێنج بەرهەمم کەزیە بەڵێ. چما هەرتم تو حەزکی بکە زیا دەرکەویت بەرهەمێ هونەری دە؟ ئەمە ڕەمزی کوردایەتی و خانمی کورد و شۆخ و شەنگی خۆی و جوانی خۆی و قوت و هێز و توانا و با بڵێین چۆن ئێستا ئەیبینین کە بەرخودانە ئاواش هێزی خاتوون و ڕەمزی خاتونی کوردە. ڕاستە ئیجا ڕۆژا کۆ کەزیاوێ شەرڤانا کورد بڕی بوون لە ڕووداوێ من هەنێک زانیاری لەسەر کەزیێ دا بۆ کوردان من گوت کو دەما کو ژنێ کورد کەزیێ خۆتینن پێشی لەسەر سینگا خۆم لێ خۆ بەرددن ji bo ku hêza xwe pêşanî dijmin bidin. Îcar tu jî niha bi heman awayî hatiye beramberî min bi rastî jî gelekî gelekî ciwan e peyameke xweş e bo min. Çi wisa li dîna kir ku berhemekî taybet bo Rojavayê Kurdistanê di van wexta de amade bike? خۆی هاواری بەرخودان لای هونەرمەند دەنگیەتی. کاتە بۆ ئەوەی هاواری بەرخودانی هەرچوار پارچەی کوردستان و ئەو هەمووە هاتنە سەر شەقام و کۆڵانەی کوردان لە هەر شوێنێکی کوردستان و لە دەرەوەش و بەرخودانی ڕۆژئاوا وات لێ ئەکات کە تۆش هاوار کەی، هاوارکردنی هونەرمەندیش بەرهەمی هونەریە. هەوڵماندا نزیکەی سێ هەفتەیە لەگەڵ گروپێکی جوانە هەوڵماندا کە بەرهەمێک بۆ بەرخودانی ڕۆژئاوا و بۆ هەر چوار پارچەی کوردستان و بۆ ئەم هاوارەی کورد لە هەر شوێنێکی کوردستان و لە هەر شوێنێکی دنیاە بگەیەنین ئەجا بە بەرهەمێک بێ کە زۆر تایبەت بێت بۆیە بەرهەمی کەزی کوردمان هەڵبژارد. ناوێژی خۆشە بێگومان تە بەحسا تایبەتمەندیە کەزی کرد لە جەم تەژی وەکە هونەرمەند دینا. چما مەسەلەن بۆ ڤان یان بەرخۆدانا کو ڕۆژاڤا هەیە ڕۆژاڤای کوردستانێ چما تە ناوێکی دن نەهلبژارد چما ناوێ کەزی؟ بەرخودانی ڕۆژئاوا یەکەم یەکەم دەنگدانەوە گەورەیەی کە لێی کەوتەوە کەزی بڕینی شەڕڤانێک بوو کە هەمومانی تاسان بجدی ینی وای لێ کردین کە هەمومان بیر بکەینەوە کەزی بکەین بەچی کەزی چۆن ئەبێتە ڕەمزی بەرخودانێک کەواتە ئەو قووەتە ئەو هێزە لە کەزیەی شەڕڤانێکەوە دەستی پێکرد و لە بەرخودانی ئەوەوە دەستی پێکرد و ئێمەش هەمومان کردمان بەڕمیز بۆیە ناوی بەرهەمەکەشمان نا کاک ئاریۆس لێرەوە ڕێزم هەیە بۆی کە زۆرترین هیلاکی بینی لەم بەرهەمە هەموو با بڵێین تایبەتمەندی بەرهەمەکەی خستە سەرشانی خۆی وەک جۆری ئاوازەکە هەڵبژاردنی ئاوازەکە چونکە تۆ بەرهەمێکی هونەریەکەی بۆ بەرخودان نەک بۆ بەرهەمێکی هونەری بۆ خۆشەویستی بکەیت کاتە خۆشەویستی گەل لای من نەک پیرۆزە فەرزە کاتە کە هونەرمەند ئەو فەرزە جێبەجێ کە ئەچێتە لای کەسێکی زیرەک بیرکاتەوە وەک خۆی کاک ئاریۆسیش ئاوا بیری کردەوە لەگەڵ منە زیاتر لە دوو هەفتە ئێمە کارمان لەسەر کرد بەڵێ لەگەڵ ستافێکی جوانە لە شاری سلێمانی خۆشەویست کلیپەکەمان بۆی کرد و وێنەگرتنمان بۆ کرد و زۆرترین با بڵێن وێنەی بەرخودان لە کوردستانی خۆشمان لە باشوور لە ڕۆژهەڵات هەموو ئەو وێنانەمان کۆ کردەوە لە کلیپەکەیا دامان نایەوە ئەوەشم بیر نەچێت کە جیا لەوەی ئاوازی بەرهەمەکە و دابەشکردنی مۆسیقا ئەم بیتەی بەرخودانەی تایە کە گوێی لێگری هەستەکە ئیتر سەرکەوتن بۆ کوردستان ڕێک ئاوایە ئەمما گەڕێتەوە بۆ بیرۆکەی کاک ئاریۆس دواتر کاک مازیار فایەق کە بە پڕ بە دڵەوە تێکستەکەی نووسی ئەم تێکستە ئیتر ئاوا بە ئاسانی نەنووسراوە. زیاتر لە هەفتەیەک مناقەشەمان لەسەری کردووە، گفتوگۆمان لەسەر کردووە، بەڵێ بۆ ئەوەی باشترین شت دەربچێت و هاواری بەرخودان بگەیەنین. باشە مادام کو di تێکستێ de te jî گفتوگۆ li ser kiriye kîjan riste yanî kamiyan riste yê ku herî zêde bandor li hunermend dîna kir dema ku stran got yanî hişt ku çavê te jî tije fermês bibe. کە هاوار ئەکەین لە کۆڕاڵا ئەڵێین کوردین کوردیە زمانم بەرخودانە ژیانم یانیش کە ئەڵێین کە کەزیمان ئەبڕن هەزار کەزی ئەهۆنینەوە ئەم دوو جوملەیە لای من ئەم دوو ڕستەیە لای من بووە بە هۆی ئەوەی کە لە ستۆدیۆیا دوو سێ جار وەستام تا توانیم نها ژی ڕێکۆرد چاوێ بکەم. تژە حێسر بوون دەما بەڵێ. کو tu dibêjî van her du risteyan yanî بەڵێ. ev herî zêde karîgerî li te kirin. Dema ku te ev berhem tomar kir Ez vê pirsê dikim ji ber ku hunermend dîna hezkiriye li cem zarokan bigire heta kesê mezin. Yani te stran bo zaroka jî gotiye, bo niştîman gotiye, ji bo hezkiriyan te gotiye. Lewma li hemû aliyekî cemawerê te heye. Dema ku te ev berhem tomar kir, zêdetir hestekî mirovayî cem te dirust bû, zal bû yan jî hestê neteweyî û çi hest bû? ئەگەر گوێی لێ بگری لە بەرهەمەکە هەستەکەی ناسکی ژن جوانی ژن وەک دایک وەک خوشک وەک شەرڤان و وەک سنگ و بەرگری لە نیشتیمان هەر هەموویمان کۆ کردوتەوە کەواتە کە سەیری ژن یان سەیری ئافرەتەکەیت لە بەرهەمەکەیا هەموو ئەو شتانەمان دانایەوە هەتا لە تێکستەکەش کە من دایکم ئەمن خوشکم ئەمن ئەشقم گوڵە ڕەنگم یانی وەکو گوڵە ڕەنگم کاتێک دایکم دایکایەتی خۆم دەکەم کاتێک ئەمە ئەو ئەرکە پیرۆزەیە کە هەموو ژنێکی کورد لەسەریەتی بۆیە لای من نەک بەس کەزی نەک بەس دایکایەتی نەک بەس خوشکایەتی نەک بەس ئەشق نەک بەس ئەتوانی لە سەنگەری شا بوەستی کەواتە ئەتوانین هونەرمەندانی کوردستان خانمانی هونەرمەند ئەبێ ئەبێ پڕ بەدڵەوە پڕ بە هەستی نەتەوایەتیەوە و بە سۆزیشەوە بێنە پێشەوە بۆ ئەوەی کە بەرهەمێک دروست بکەن خزمەت بکات بە هونەرەکەیان منیش ئەوها بەرهەمەکەم تۆمار کرد. باوەڕ بکە دینا خان یانی ئەز گەلێکی کێفخۆشم و گەلێکی ژی بتە سەر بلندم خانمەکە هونەرمەند ji باشوورê Kurdistanê ku di vî wextekî yanî wextekî gelekî hestiyar e bi taybetî bo Rojavayê Kurdistanê شەv و ڕۆژێ خۆ تێخە سەرێک حتا کو بەرهەمەکی بۆ ژنان بۆ کەچان لە ڕۆژاڤایێ کوردستانێ چێ بکە ئەز بخۆ ژی ژ ڕۆژاڤایێ کوردستانێ مە لەوان بناوێ وان هەموویان ئەز سپاسیا تە دکم لە سپاس سەر بۆ ڤی ئێوە بەرهەمی. کە ئاوا بەرخودان و دەنگی کورد لە هەر چوار پارچە ئەگەێنن بە هەموو دنیا. سپاس بۆ دەستێ ڕۆژئاوا. هەر کوردەکی خۆش بی کو پشتەوانی ڕۆژاڤایێ کوردستانێ بوو دوان ڕۆژان دە. من گەلەک جارا گوهدارییا تە کریە ب کورمانجی ژی تە ستران گۆتنە. بەڵێ. لەوما تو دکاری بڕێکا سترانێکێ بڕێکا دەنگێ خوەی خوەش پەیامەکێ بۆ ژنێ مە کەچێ مە ڕۆژاڤایێ کوردستانێ بشینی ب کورمانجی؟ وەڵاهی کرمانجەکەم زۆر باش نییە کاتێک کە تێکستێکیش ئەنووسینەوە یەکێکی کرمانجی لەگەڵ خۆم ئەبەمە ستۆدیۆ بۆ ئەوەی هەڵە نەکەم لە دەربڕینەکان بەڵام ئەتوانم تەنها ئەوە بڵێم کە بەرخودانا ڕۆژئاوا هەر سەرکەفتی بی. گەلەکی سپاس گەلەکی خۆش دبێژی جەماعەت دبێژی کرمانجیان باش نینە دەربریناتە گەلەکی خۆشە. ئەوەنە گوێ لە ڕووداو بگرین ئیتر فێرە بین. تو گوهدارییا بڵتەنێ کرمانجی ژی دکی ڕووداوێ؟ بەڵێ. گەلەکی باشە. هەموو بەرنامەکان و هەواڵەکان و ئیتر هەمووی بینەری باشی ڕووداوین. ئەم شانازیە بۆ دکەن بێگومان ڕووداو ماڵە هەمویانە نە تەنێ سیاسی ماڵە هونەرمەندایە ژیر بێ دەرێ هەرتم جهێوان ڕووداوی پاراستیە و دلێ مە دەژی پاراستیە جهێوە باشە ئەگەر کورمانجیژی پەیامێکێ نەدی ڕێکا سترانێ بسۆرانی تۆ حەز بکی چ سترانەکەی دم بێژی بۆ خەلکی ڕۆژئاڤا؟ وەڵاهی ئەوە بەرهەمەکە کار ئەکات لەسەر شاشە وابزانم بەڵام ئیتر ئەمە ئەگەر گوێی لێ بگرن دخوازن سوودێژ هەبوونە تا وەرگرن دەرفەتێ دەرفەتێ ببینن تو سترانێکی دن ژی بۆ کوردێ ڕۆژاوا بێژی بۆ کوردێ هەر چوار عالیێ کوردستانێ. ئەی کوردینا ئەی مەردینا با دەست لە ناو دەست نێین هەموو بۆ بەرزێتی خاکی وەتان بۆ یەکێتی بێژین هەموو کوردین هەموو. دەست خۆش. دەمێ کچم دەمێ دایکم دەمێ عەشقم گوڵا ڕەنگم دەمێ لە ڕیزی بەرگری لە پێناو خەڵکم ئەجەنگێ دوژمنم خەیاڵی خاوە قڕ ناکرێین هەر ئەمێنین سنوورەکان یەمن من گەلێکیش بێ پەرچی حەز کرد دینا خان یانی دەمات بێژی هەم دایکم هەم گەلێکی خۆشە بەڕاستی. دەستێ تە ساغ بی یانی پامەکە گەلێکی جوانە لەێ دەرێ کو تو دبێژی دینا خان وەکی دنج بلیوی بەرهەمێ کۆنهاش بەر ڕۆژاوای کوردستانی و بەرخۆدانە لەوێ دەرێت و چێکرد کارێتە هونەری تمژولی چییە چ بەرهەمێ نێزیک هەنە؟ دوو بەرهەمی تۆمارکراوی حازر و ئامادەمان هەیە لەبەر ئەم ڕەوشەی کوردستان نزیکەی دوو مانگ زیاترە ڕامانگرتووە کە دەستی پێکرد تا ئەمڕۆژ هەڵبەتە لە ستۆدیۆ لەگەڵ کاکاریۆسە هەر باسمان نەکردەوە بەڕاستی هەر بیرمان لەوە بوو کە بەرهەمێک بۆ بەرخودان دروست بکەین بەڵام بەرهەمی تر بەڵێ دوو بەرهەم ئامادەیە بەرهەمێکی شادە و بەر ئیشەڵڵا ئیشەڵڵا بە دڵخۆشی هەموو شادی لەگەل بی بەرهەمێت دەبێ و بەرهەمێکی تری ڕۆمانتیک ڕۆمانسیش ئامادەیە هەردووک بەرهەمەکە تەواو بووە تەنها کاری ڤیددیۆگرتنی ماوە و حەزەکەم ئاماژە بە شتێکی بچووکیش بکەم کە کاری وێنەگرتنی ئەم بەرهەمەمانە کرد دەفمان لابوو بۆ یەکەم جار من دەفم لێدا ینی بۆ من تایبەت بوو و لەگەڵ هەلهەلەی ناو هەلهەلەی ناو بەرهەمەکەش هەر خۆم تۆمارم کردووە کەواتە یەکەم جاریش بۆ هەلهەلە لێ هەلهەلەش یەکەم جارەکەش یەکەم جار بوو بەڵێ زەحمەتە کارێکی پر زەحمەتە یانی زۆر گوێمان لێگر بۆ ئەوەی وەک ئەو هەلهەلانەی ڕۆژئاوا بێت کە بۆ سەربەرزی و سەربەخۆی کوردستان هەلهەلە لێ ئەدەن خانمان تا یەکەم جارم بوو زۆر پێم خۆش بوو شتێکی تایبەت یەکەم جارە لە ستۆدیۆیا هەلهەلە ڕیکۆرد کەین حتى تو فێری هەلهەلێ بوو ئەزانم گەلێکی زەحمەتە زەحمەتە فێر ببە یەک دوو جار دووبارەمان کردەوە پێشتر پرۆڤەم لەسەری کردبوو کە چوینە ناو ستۆدیۆ کاک ئاریۆس پێ وتم ئەبێ هەلهەلەکانیش تۆمارکەین ئەم هەلهەلانەشمان لەوێ تۆمارکردن مادام تو زیرەکی یەک دوو جار چوار پێنج جاریش دووبارە کرایەوە بەڵام باش بوو لە کۆتایی دەستێتە ساغبی هەر سەرکەفتی بینە ئیشاڵا دەفی سەرکەوتن لێ ئەدەین بۆ ئینشاڵڵا ئینشاڵڵا دەستێتە ساغبی و پیرۆز بێت بۆ ئێوە سپاس بۆ ڕووداو. گەلەکی بخێر هاتی. سپاس. گەلەکی بخێر هاتی. مەمنون.